تاک دکتۆر عادل ئێوارەتان باش سپاس بۆ بەشداری کردنتان لەگەڵمان لەم گەشتەی سووری هەواڵ زۆر چاکە ئێستا دەرکەوت هێزەکانی ئەمریکا لە عێراق دەمێننەوە وەکو دەڵێن تەنها ناوەکەی دەگۆڕدرێ لە مەحموودەوە کورد وتەنی دەبێ بە خولا واتە ناکشێنەوە خوێندنەوەتان بۆ سیاسەت و ئامانجی ئەمریکا لە عێراق چییە ڕاستەکەی ئەوە بۆ من دەرکەوت کە ئەمریکا نایەوێت عراق بەجێ بێڵێت ئەمریکا ناتوانێت عراق بەجێ بێڵێت ئەگەر بیشێوێت ناتوانێت عراق بەجێ بێڵێت لەبەر کۆمەڵێک خۆکار هۆکاری یەکەم خۆتەزانی ئەمریکا کۆمەڵێک بەرژەوەندی سەربازی و ئەمنی و ئابووری و تەنانەت جیۆپۆلیتیکی لە عراق هەیە لە عراقیشەوە لەسەر هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست خاڵی یەکەم لە بیرمان نەشێکە ئەمریکیەکان نایانەوێت ئەزموونی 2011 دووبارە بکەنەوە لە 2011 بە شێوەیەکی زۆر نابەرپرسیارانە و بە شێوەیەکی زۆر کتوپڕانە عێراقیان بەجێهێشت فەراغێکی زۆر زۆر گەورەیان بەجێهێشت لە عێراقە ئەو فەراغا بێگومان عەرەبی سعودیە پڕی نەکردەوە وانی وڵاتانی عەرەبی پڕیان نەکردەوە تەنانەت تورکیا پڕی نەکردەوە وڵاتانی ئەوروپا چین رووسیا پڕیان نەکردەوە تەنها وڵاتێک کە ئەو بۆشایی پڕ کردەوە بریتی بوو لە کۆماری ئیسلامی ئێرانەوە و ئەمریکیەکان نایانەوێت بەڕاستی ئەوە دووبارە بێتەوە لە عێراقە خاڵی دووهەم خۆتەزانی داعش هێشتا کۆتایی پێنەهاتووە و داعشش هەڕەشەیەکە لەسەر وڵاتانی سیستمی ئەنتەرناسیۆنال بە شێوەیەکی گشتی و ئەمریکا بە شێوەیەکی تایبەتی خاڵی سێهەم لە بیرمان نەچێکە دوژمنێکی تر بۆ ئەمریکا دروست بووە لە عێراقە کە بریتیە لە میلیشیاکانی حەشتی شەعبی و ئەو مەترسی داعش چەند گەورەیە بەسەر وڵاتە یەکگرتوەکانی ئەمریکاوە مەترسی ڕێکخراوە میلیشیاکانش ئەوەنە بەهێزە لەسەر ئەمریکا واتوانم کۆمەڵە خاڵی تریشت بۆ ڕیسکەم یەک لە دوای یەک کە واکەن لەوەی کە ئەمریکا نەتوانێت لە ڕووی بابەتیەوە کاک دکتۆر من دەمەوێت بزانم پێشبینیتان بۆ کاردانەوەی ئێران چێ بێ هەر ئەمڕۆ قائانی فەرماندەی فەیلەقی قودس هاتۆتە عێراق و لەگەڵ فەرماندەی شیعەکان کۆبوونەوەی کردووە یعنی لەگەڵ میلیشیاکان کۆبوونەوە کەواتە پێشبینیتان بۆ کاردانەوەی ئێران سەبارەت بەمانەوەی هێزەکانی ئەمریکا چیە بێ لە دوو ئاستایە ئاستێکی ستراتیژی و ئاستێکی تاکتیکی ئاستە ستراتیژیەکەی ئەوەیە کە کۆماری ئیسلامی ئێران لە ئێستا پێویستی بەمانەوەی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکایە لە عێراق پێویستی پێیەتی لە ڕووی بابەتیەوە چونکە ئەو ئامادەیی ئەمریکا لە عێراق لە ڕووی بەرژەوەندیەوە لە ئێستا و ئێرایە خزمەت با کۆماری ئیسلامی ئێرانیشەکە ئەو لەسەر ئاستی ستراتیژی بەڵام لەسەر ئاستی تاکتیک خۆتە زانی جەنابەت زانیاریت هەیە کە ئێستا دانوستانێکی گەرم لە نێوان واشنگتۆن و تارانە هەیە ئەو دانوستانە چەند لە ڤێننایە ئەوەنەش لە بەغا و لە هەولێر ئەکرێت یعنی بەیەکەوە ڕۆژانە لە پشتی پەردەکانەوە قسەکەن بەدوای ئەواگەڕن کە فۆرمێکی تازە بدۆزنەوە بۆ ئیدارەکردنی عێراق و بەڵام تا ئێستا ئەو فۆرمیان نەدۆزیوەتەوە هەردوولا ئەمریکیەکان هەموو کارتەکانیان بەکارێنن بۆی پاڵەپەستۆ بخەنە سەر تاران بۆ ئەوەی لەو مفاوزاتە کەمترین دەستکەوت بە دەستبێنێ و ئێرانیەکانیش هەوڵدەن لە ڕێی میلیشیاکانیانەوە باوەڕسەیت بۆ تەواو لە ڕێی میلیشیاکانیان ئەو هەموو کارتەکانیان بەکار بێنن بۆ ئەوەی پاڵەپەستۆ و زەقت بخەنە سەر فشار بخەنە سەر واشنگتۆن بۆ ئەوەی ئێرانیەکان زۆرترین دەستکەوت بەدەست بێن ئەو پرسیارەکەی جەنابەت ئەوەیە ئایا قائانی بۆ لەگەڵ میلیشیاکانە کۆ بێتەوە و بۆ لەگەڵ چەند سەرکردەیەکی تر لە نەجەف کۆ بۆتەوە ئەوە ئەڕواتە ئەو چوارچێوە تەحلیلیەوە زۆر باشە کاک دکتۆر عادل هەندێک لە چاودێران دەڵێن حتا تەنانەت لە ئەگەری کشانەوە کە ناشکشێتەوە هێزەکانی ئەمریکا هەموو قورسایی خۆی فڕێدەداتە هەرێمی کوردستانەوە پێشبینیتان بۆ ئەوە چێ لەو کاتەدا ینی پەیوەندیەکانی هەرێم لەگەڵ عێراق لەگەڵ ئێران لەگەڵ ناوچەکە چۆن دەبینن ئەزانی خاڵێک زۆر زۆر گرنگە کە لە بەیاننامەکە نازانم بینیوتە بە زمانی عەرەبی دەرچووە یان نا ئەو خاڵش پەیوەندی بە هێزی پێشمەرگەی هەرێمی کوردستان هەوایە خۆت ئەزانی وەفدی مفاوزکاری عراقی لە پشت بەردەوە زۆر هەوڵێندا کە تەنها و تەنها ناوی عێراق و چوارچێوەی عێراق لە ڕێکەوتن نامەکە هەبێ بەڵام هەر بەوانەی کە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا واشنگتۆن جۆ بایدن وەفدی مفاوزکاری ئەمریکی ناوی حکومەتی هەرێمی کوردستانی لێکاتە دوو ناوێنن عراق و حکومەتی هەرێمی کوردستان بۆ چونکە ئەوان دان بەوە ئەنێن
كحكومتي هرمي كردستان يك واقعك دو بارتنريكي استراتيجيه سي ابي معاملاتي تايبتي لقلا بكري لبرو يكك لبندكاني برنامجك الله يك رست با اوشد وتا كان يك لباراغرافك عليك ولاته يغتوكاني امريكا امادهي سربازيان او امادهي سربازيان كامينه توبوسشت يكم بو خول كرنوي خول بو هزا عراقي كان به پیشمرگه شوا دو هم بو هاوریتی کردنی هزا عراقی کن به هزی پیشمرگه شوا سه هم بو دعم کردنی مادی و تقنی هزا عراقی کن به هزی پیشمرگه شوا او خاله که زور زور گرنگه بود چون که دوباره یکم او لعوستم که هرمی کردستان و کو پارتنر یکی استراتیجی لواشنطن معمالی لگل اکری